سلێمانی چ خۆشەنە و بەهاران، بەلەنجەولارەوە دێن گوڵعوزاران. بە چاوێکی لە شەرما کەم هەڵاتوو، ئەبچڕێنن هەناوی دڵفیگاران. چەمەن کەوتۆتە خەندە و من بە گریان، ئەناڵێنم وەکو هەوری بەهاران. جوانانی چەمەن هاتوونە لەنجە، بە ئاوازی جگەرسۆزی هوزاران. درەخشانە بروسکەی شەو لە شەوقا، وەکو ئاهی دڵی شەو زیندەداران. بە سروەی بای سەحەر ئارایشیدا، عوزاری گوڵ وەکو ڕووی گوڵعوزاران. گوڵاڵە بانکرا بۆ سوڕوشایی، بە تارای سوورەوە ڕەقسان و ڕەخشان. بریقەی پولەکەی دەسماڵی لامل، وەکو ئەنجوم لە دەوری ماهی تابان. ڕشێنەی ڕۆح ئەپرژێنێ بەدڵدا، قریوە و پێکەنینی پۆی لە داران. بە تەرزەی ئەم بەهارە زۆرە ترسم، کە بشتێ جامی تۆ بەی تۆ بەکاران.